دوو شەعر لە ژێر سەردێڕی هەڵبژاردن کە ماوەی نێوانیان 18 ساڵە. یەکەم هەڵبژاردن. لە هەر لیستی خۆت کاندید کەی من لا ئینگری ئەو لیستەم بە تەنیا خەم بەوە ئاخۆم کە تۆ بێ ئاگای لەم هەستەم. با تۆ خۆشە هەڵنەبژێری، دەنگی من تەنیا بۆ تۆیە، گەر تۆ بڕاو بە هیچ نەبێ لای منی ژەمووی درۆیە. پڕۆپاگەندە و بۆکەم وەکو ئەرکێکی سەرشانم، تۆ دەربچی یا دەرنەچی هەر تۆ بە نوێنە رەزانم. هەڵبژاردنێکی تر، تۆ بۆچی خۆ دەڵەبژێری؟ تۆ تەنیا هەڵبژاردەمی، هەتا ئێساش بڕوا ناکەم کە تۆ لەنەوەی ئادەمی. ئەوەی دەنگی بە تۆ نادا، دەنگی خۆی ئەدا بە بادا، لە هەڵبژاردن تێناگا، ڕەش و سپی لەیەک ناکا. پێویست ناکا خۆت کاندید کەی، تۆ خواوەند هەڵی بژاردووی. تۆ مەخلووقی ئەم زەمینەی یان لە ئاسمانەوە هاتووی.